حەمدی بەگی محەممەد ڕەشید پاشای خدێوی هێنایەتی نەخێرە ئۆتۆمبیلە نەهاتوە ئەو ئۆتۆمبیلی یەکەم ئۆتۆمبیل بۆ کاتۆتە هەموو عێراقەوە تەنها نەک بۆ شاری سلێمانی. ئەمڕۆ 241 ساڵ تێپەر دەبێت بەسەر بنیادنانی شاری سلێمانی شارە حیاتەکە. بنەماڵەی بابانیەکان هاتوونە سەر گۆڕی میرەکانی بابان و گوڵی ڕێز دائەنێن لەسەر گۆڕەکانیان. لێرە میر محەممەد میری بنەماڵی بابانی لێ سڵاو لێبێ جەنابی میر لەم ڕۆژەیە چ پەیامێکە هەیە؟ سەرەتا بە ناوی خوای گەورە و میهرەبان بە بۆنەی یادی 241 ساڵەی بنیادنانی شاری سلێمانی گەرمترین پیرۆزبای ئاراسەی خەڵکی بە شەرەفی شاری سلێمانی کوردستانیانەکەین بەگشتی هیوادارین شارە خۆشەویستەکەمان هەمومان بێکەوە خزمەتی بکەین و کار بۆ سەقامگیری کۆمەڵایەتی و پاراستنی شوناسە سەرەکیەکانی بکەین کە بریتین لە شوێنەوار و مێژۆکەیەتی سلێمانی لە ڕۆژی بنیادنان و دامەزرانی بۆ بە بناغەیەک بۆ سەرهەڵدانی سەردەم جوڵانە و شۆڕژگێرەکانی کورد و بۆ بە مەڵبەندێکی سەرەکی بۆ فکر و عەقیدە و ئەدەبی کوردی. بنەماڵەی بابانیەکان ڕۆڵی کاریگەریان هەبووە لە دروستکردنی شاری سلێمانی و هاوکات هێنانی چەندین پێداویستی لەوانە ئۆتۆمبیل یەکەم جاکە ئۆتۆمبیل هێناوە. ئەو ئۆتۆمبیل ئێستا ماوە ئەو ئۆتۆمبیلە من بە مفەسەڵی جارێک باسم کردووە حەمدی بەگی محەممەد ڕەشید پاشای خدێوی هێنایەتی نەخێرە ئۆتۆمبیلە نەهاتوە ئەو ئۆتۆمبیلی یەکەم ئۆتۆمبیل بۆ کاتۆتە هەموو عێراقەوە تەنها نەک بۆ شاری سلێمانی. بەڵێ وەجگە لەوەی کە لەم شارەیە ڕۆڵی سەرەکی بابان جگەل لە تەلارسازی و بیناسازی بنیادنانی ئەم شارە خۆشەویستەمان کاریان لەسەر ئەوە کردووە کە ئەدەبیات و بناغێکی سەرەکی بۆ ئەدەبیاتی ئەم شارە کە وە پشتیوانێکی زۆری سێکوچکەکان کردووە کە نالی سالم کوردی تاکو ئەو قوتابخانە ئەدەبیاتە بەهێزیان هەبێ کە ئەمڕۆ ئەدەب و فەرهەنگی کوردی هەمووی سوودی لێوەرگرتووە و سەبارەت بەوەش کە دوای ئەوەش زاراوی کرمانجی خواروی ناوەندیش هەر لە زمانی ئەو قوتابخانەیە دروست بووە. لێرە گۆڕی چشەی لێ لە ئەمان لێرە ئارامگای میری میران عەبدوڕەحمان پاشای بابانی لێیە لەگەڵ فاتمەخانی کچی ئەحمەد پاشاوی کە چەند مانێک پێش ئێستا حەمامەکەیان دۆزیەوە لە لای سەرای بەردەرکی سەرا کە کچی ئەحمەد پاشایە جگەلەوەی کە خێزانی عەبدوڕەحمان پاشایە خوشکی ئیبراهیم پاشای بابانە کە بنیادنەر و دامەزرێنەری شاری سلێمانیشە و حەلیمەخانی عەفوەن حەبیبەخانی کچی مەحموود پاشاشی لێ کە خێزانی ئیبراهیم پاشای بابان بۆ ئامۆزای بووە ساڵحەخانیشی لێ و عوسمان بەگیشی لێ کە کوڕی مەحموود پاشا بووە براگەورەی ئەوڕەحمان پاشا بووە دووهەم میری حکومڕانی شاری سلێمانی بووە. زۆر سپاس بۆ سلێمانیتان لە پیرۆز بێ. خاتون ئەوەی کە هەیە لێرە کە ئەمە بەشەکە لەو گۆڕانەی کە دەکەوێتە ناو مزگەوتی گەورەی شاری سلێمانیەوە کە گۆڕی عەبدوڕەحمان پاشای بابانی تایە کە یەکێکە لە میرە هەرە دیارەکانی بنەماڵی بابان کە ئەمڕۆ بنەماڵەکان هاتن و گوڵیان لە سەر گۆڕەکانیاندانا و وەکو ڕێز و وەفایەک بۆ یادی 241 ساڵەی ئەو شارە.